هەروەکوی بەخۆم ئەنی پێت دەڵێن بەڕاستی زۆر حەز ناکەم بێمەناو ژیانی شەخسی بەتایبەتی هونەرمەندەکان و بەتایبەتی شتی زەواجی ئاییلەکانیانەوە. بەڵام ئەگەر مافەک بەخۆم بدەم ئەوەیە کە ڕەنگە بینەرەکانت کە ئێستا تەماشا بکەن حەز بکەن بڵێن هۆکاری ئەو چێژەیەتیە ئەگەر بە خۆت بتوێ باسی بکەن بەتەم. من زۆر ئەتیادیە چکە ئەگەر باسی نەکەی لەوانەیە خەڵک کەسانی گەبێ بەسۆڕەشی دیکە دروست بەنە ئیشکە بیکاتەوانەیە بۆی پێم خۆشە خەڵکیش پرسیارەکە بەڵام کات نەبوو پرسیارەکە جواب بموانێ. من سەرکان تەقریبەن 11 ساڵە زەواجم کردووە لە ساڵی 2011 وا بۆ 11 ساڵە هیچ کێشەیەکمان نەبوو بەڕاستیەکەی. یعنی تێیدم بۆ قسەکەم ئەو کەسانی کە لە من نزیکن ئەزانن مەسەلەن ئێمە چ ژیانەکە بووە لەگەڵ خێزان و چۆن بووم لەگەڵیانەوەمانە. بەڵام کەسی کێشەیەکی بۆ دروست کردووین کەسەکە خۆی ناشرینترین مێژووی هەیە لە خراپەکاریە. چۆن بڵی ناشرینترین مێژوو هەبێ بێی دەستێکی چەوری خۆ بەسەر نابەسڕیت هەر ئەمەیە. دمە سەر ئەو پرسیارەی لەکنە من بەڕاستی بۆتە پرسیار بەڵی بەڕاستی زۆر زۆر لەکەم بۆتە پرسیار. مەسەلەن کەسێک کە بە ئەکادمی خوێندنی تەواو کردبێت زۆر بە دەگمەندی بینی کە بێتن ڕێچکەیە کە دوور بێت لە ئەکادمی بەتایبەتی باسی هونەری میلی دەکەم. بەڵی لەبەر چ هونەرت هەڵبژاردی؟ ئایا تو دەتەوێت لە ڕێگای هونەری بەندەوە پەیامەکانی خۆت بگەینی یاخود دەتەوێت لە ڕێگایەکەوە بزنسە بگو خۆت لە ژیانی خۆت دروست دەکەی؟ خۆت لەوانەیە بزانی من ستایلی من بەندوتن نییە. من ستایلی یەکەم لە ناگۆرانی سەریع بۆخۆم دروست کرد لە ناگۆرانی شادا کە هونەرمەندەکانی کەنیانە بەڕاستیەکەی و کەسیشان ناتوانێت ستایلی من بەکار بێنە. من چۆنی تۆنێکی زۆر ناگۆرانی لە تۆنێکی زۆر نزمەوە گۆرانی دەڵێ ئایا لەبەر ئەوەی قودرەتی توانە دەنگەکەی تو ئەوەندەیە ناخێر لەگەڵ گۆرانی پێشە دانیشتوو بەرزترین تەبەقەی تۆنی هەبووە ڤیدۆکان شایەدەن حەزەکەی لەم بەرنامێدای بنێن. من دەنگم زاڵتر بوو بەسەر ئەوە. من چوومت ئاخێتەوە بەڵام وی ئیشی من نییە شەڕە تەبەق و شەڕە تۆن بەرزکردنەوە. ئیشی ئەوە خۆ دەرباسکردنە لە کۆمەڵە شت تێگەی دۆن بەرزکردنەوە بەسەر خەڵکان خۆ دەرباسکردنە لە کۆمەڵە شت. گۆڕانکاریی گۆڕانکاری من پێم وتی ساڵی 2009 کەس شایەتی بۆ من نایە. من کۆمەڵی خەڵکی پێڵم خەڵکی منطقی گەڕەکی ڕزگاری بەختیاری کە ئەو دوو گەڕەکە تازەترین گەڕەک بۆ خەڵک منتیاناسی کۆمەڵی گۆرانی مۆت گۆرانی ڕزگاری من لەلا خۆشەوە بێریەوەی بێریە و دەرەژم تۆ بەکارم گۆرانی کاکشێوان بوتوانەیە ئەم گۆرانیانەم هەموو تۆنەکە داگرێتەوە بە شێوازکی حەزی